انا امارو داتاكان بخرينا رو دوای سرنەکەوتنی چەندین مانگ لە دانوستان و گفتوگۆ و کۆبوونەوە بۆ پابەندنبوون بە ڕێکەوتنی نەوتی نێوان هەرێم و بەغدا و قانونی بودجەی ساڵی 2014 دواجار حکومەتی هەرێم ڕایگەیاند بۆ تێپەڕاندنی قەیرانی دارایی و دەستەبەرکردنی موچە و شایستە دارایەکانی بڕیاری داوە چیتر نەوت لە ڕێگەی حکومەتی عێراقیەوە نەفرۆشێت بە نەوتی کەرکووکیشەوە. فرۆشتنی نەوتی کەرکووکیش بە هەمانگی لەگەڵ ئیداریی پارێزگاکە و شەفاف بوون و گەڕانەوەی شایستەکانی کەرکووک خواستی دانیشتوانەکەیەتی. شتێکی باشە بکرێ هەریەم نەوتی کەرکووک بنێرێتە دەرەوەی وڵات بیفرۆشێت و بەس بە شەرتێک بەشی کەرکووکی ئێمە کە حەقی کەرکووکی نەفەوتێت و چکو ئەوە ئەبینن بە ڕێزك محافظی کەرکووک چەندە ململانێتی لەگەڵ بەغا هیچ نانێرێت کەرکووکیان بەراویێز کردو و بیفرۆشێ بەس حەقی کەرکووکیش بدا لەبەرەوە بەغا هیچ شتێکت بۆ ناکە ناداتێ جا لەبەرەوە پێم باشە کوردستان بیفرۆشێ بەس حسەی خەڵکی کەرکووک بدات. پشتگیری لە پرۆژەیەکەم ئەگەر ڕێگای هەرێم بووە بەڵام بە هاوبەش و هاوکاری ئیدارەی کەرکووک و زۆر بە شەفافیتێک بەبێ هیچ ڕووتوشێک و غوبارێکی لەسەر بێ بۆ ئەوەی خەڵکی کەرکووک هەست بکەن کە لە سایەی نەوتەکەی خۆیانە کە لە برخاکی کەرکووکایە و مافی خەڵکی کەرکووکە یعنی سەخاکی خۆیان وەبن و کەس هەست بە مەقدوریت دەکات کە چەند ساڵە لەژێر ئەو مەقدوریت ئەناڵێنین. شارەزایەکی بواری نەوتیش هەنگاوی فرۆشتنی نەوتی کەرکووک بە بێگەڕانەوە بۆ بەغدا بە ئیجابی دەزانێت، بەڵام گومان و دەراویشتەکانی دوای بڕیارەکەش ناشارێتەوە کە بە پێویستی دەزانێت لایەنەکان خراپترین ئەگەریش بخەنە بەرباس. ئەو هەنگاوە دەرهاویشتی زۆرە، سەرەتا زۆر گرنگە پرس بە ئیداری شاری کەرکووک بکرێت، هەموو ئەگەرەکان بخرێنە بەرچاو بە خراپترین ئەگەرەوە، چونکە لە کاتی هەڵێنانی ئەو هەنگاوانە حکوومەتی ناوەندیش کارتی فشاری زۆر بەدەستەوە هەیە. ئایا حکوومەتی هەرێم هەموو حساباتێکی کردووە؟ ئایا حسابی ئەوەی کردووە ئەگەر بە غاموچەی فەرمانبەرانی کەرکووک ببڕێ ئەتوانێت بێ دواکەوتن موچەی خەڵکی ئەم شارە بتن؟ بە تایبەتی ئەم شارە کە شارێکی فرێنەتەوەی و هەموو خراپیەکی ئیدارەکە بەسەر کوردداشکێتەوە. بڕیاری فرۆشتنی نەوت بە شێوەی سەربەخۆ لەلایەن هەرێمەوە هەرچەندە لە ڕووی ئابووریەوە ڕەنگە بۆ هەرێم سوودی زیاتر بێت، بەڵام ئاخۆ ناکۆکییە سیاسیەکانی نێوان هەولێر و بەغدا قوڵتر ناکاتەوە. ئایا لایەنە پەیوەندیدارەکانی هەرێم دەرەنجامە سیاسیەکانی ئەو بڕیاریان تاوتوێ کردووە و لەبەرچاویان گرتووە؟ دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. هزو سەرۆک عشتێتەکانی کەرکووک بژێری خۆیان بۆ هێزی پێشمەرگە لە جەنگی دژ بە داعش دووپات دەکات.